Civata Sînatoran bi piraniya dengan biryara cizakirina Rûsya, Îran û Koryaya Bakur pesend kir. Hêzên Sûriyaya Demokrat bi piştevaniya Amerîka nîveka bajarê Reqa ji DAIŞ rizgar dikin. Û pitir ji 1400 Iraqî rastî derxistinê dibin ji Amerîka. سڵاڤ و ڕێز و هێڤیەن دەمە خۆش دەگەڵ کورد کونەکشن ژ واشنتن. ئەم کاتەتان شاد بەخێر بێنەوە بۆ بەرنامەی کورد کونەکشن کە هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت. سیناتی ئەمریکا بە تێکڕای دەنگ بڕیاری سزای نوێی دارایی دژ بە ڕووسیا، ئێران و کۆریای باکوور پەسەند کرد. ئێستاش بڕیارەکە نێردراوە بۆ سەرۆک ترامپ تا مۆری بکات لە کاتێکدا ئەم بڕیارە سەرۆک دەخاتە بارێکی سەختەوە بۆ ئەوەی کە فشاری بۆچووە هەڵوێستێکی توند وەربگرێت لەسەر مۆسکۆ یان دەشێت ڤیتۆی بڕیارەکە بکات. Civata Sênatorên Amerîka bi piraniya dengan cizayên nî bi ser Rûsya sepand û Serokê Amerîka Donald Trump xiste di dest û darekî zehmet de û naçar kir yan helwîsteka tund hember Moskow werbigirit yan bernivîsa qanûnê vîto bikit û partiya xwe ya Komarî tore bikit. Hevalên min, Welatê Yekgirtiyên Amerîka pêdivî bi hinartina peyameka qayîm e bo Vladimir Putin û her destdirêjiyeka dî. Em derbarê hêrişên bi ser demokrasiya me de xweş nabîn. Ev qanûne ji ber hindê ye divê em yek bin di vî şerî de, ne komarî ne demokrat lê weke û Amerîkî. Herwisa Civata Sênatorên Amerîka piştgiriya sepandina cizan bi ser Îranê û Koriya Bakur kir ku digel siyaseta aşkera ya Serok Donald Trump rê dikevit, lê piştgiriya qayîm piter li ser siyaseta derve ya Rûsye li ser demê Putin bû, ewa gefan li ser berjewendiyên Amerîka dike. 98 beramber du denga peyameka xurt e li ser tevlîbûna Rûsya û helbijardinên Amerîka û destêwerdana wan de siyaseta Ewropa, Ukrayna, Cûrciya û Sûriya de dikin. Şareza bawer dikin cizayên nî bi ser Moskow wê ziyanê bigehînte hevalbendên Amerîka li Ewropa. Bi awayekî giştî ciza ne daxwazê kesekî ne. Eger em temaşa bikin, ziyan wê bi Elmanya û Nemsa û Îtalya û welatên Skandinavya bikeve û rewşa Ewropa wê xera bike. Li aliyê xwe Rûsya daxwaz ji Amerîka kir hejmara diplomatên xwe li Moskow heta yekî meha neh kêm biket. Ev bersive di beyannameka Wezareta Derve ya Rûsya hat piştî rojekê ji biryarên cizayên Kongresê Amerîka. Lê ev rewşe bi têkrayî li ser helwîstê Koçka Spî radiwestit, aya Serok Trump wê vîto biket? Belê, min digel Serok Trump û Wezîrê Derve peyivîm. Heta niha çi nîşan li ser bikar anîna vîto tune ye. Digel geşbûna hêviyan bi têkiliyên baş li ser demê Donald Trump lê piştî 6 mehan ji serokatiya wî têkiliyên Rûsya û Amerîka berew aloztir diçin. Xalid Fetah, Dengê Amerîka. Di vê mehê de Wezareta Derve ya Amerîka bîreweriya 228 saliya damezrandinê dike lê rastî qonaxek aloz dibe ji ber birîna hinek ji bûdceya wê û ji ber ku hinek postên bilind yên wezaretê ji aliyê Serok Trump ve nehatine pirkirin. Bêserûberiya di Koşka Spî de û dengoyên guhertina kabîneya birêveberiyê Wezareta Derve şepirze kiriye lê haşa li wan dengoyan dike ku Wezîrê Derve Rex Tillerson hizra devjiberdana karê xwe dike. Tillerson bi devê xwe bersiv da dema digel hevberê xwe yê Qeterê diyar bûyî û rojnamevanek jê pirsî ke eger ew dê di postê xwe de bimîne yan ne. Tillerson got jî peywendiya wî digel Serok Donald Trump baş e. Hinek şareza dibêjin Tillerson rastî hinek zehmetiyên entîke dibe lê ew bi rêveberê dezgeha diplomasiya Amerîka be ev delîveya wî ya jiyanê ye. Ew kareka hejî û desthilateka mezin e. Mebesta min berevanîkirina ji Welatên Yekgirtiyên Amerîka li derve ku erkekî herî pîroz e. Renge hîn bizanin Tillerson ne bijara yekê ya Serok Trump bû. Hinek diplomat û şarezayên siyasetên derve wê pirsê dêxin pêşçav ka çawa birîna bûdceyê cudahiyên eşkereyên Tillerson digel Serok Trump û valabûna jimareka postên bilindên wezaretê alozîne li pêş Tillerson û xema 36,000 karmendên Wezareta Derve ne. Peyvdara Wezareta Derve gote Dengê Amerîka. Ew karmend pêgirtiyên karê xwe ne. Piştî 228 salan Wezareta Derve bi hêzê û girêdayî karê xwe yê tim û tim ji bo ewlehiya niştîmaniya Emrîka, aboriyê, geşkirî û tenahî û parastina hevwelatiyên Emrîkî. Lê hinekên dî di xema îhtîmala girtina ofîsa Dadweriya Tawana Cîhanê de ne. Ew ofîs rênimayiyan didete Wezîrê Derve li ser pirsên peywendîdar bi tawanên şerî, tawanên dijî mirovaniyê û jenosaydan. It sends the wrong signal that the US is withdrawing. ئەوە پەیامێکی بە هەڵە دەنێرێت داخوا ئەمەریکا لە بابەتە گرنگەکانی وەک گۆڕانی کەش و هەوا یان پێشگرتن لە ستەمکاری یان لە ڕوانگەی بەڕێوەبەرایەتی پێشوو و کەسانی دیکە پاشەکشە دەکات یان نا. ئێمە هەم کۆماری و دێموکرات وای دەبینین کە ئەوە لە ڕادەی جیهانیدا بە شێوەیەک و ڕێگایەکی خراپ کارتێکردنی لەسەر بەرژەوەندی ئەمەریکا دەبێت. لێ پەیڤدارا وەزارەتا دەرڤە دوه گۆتە دەنگی ئەمەریکا ئەو ئۆفیس ناهێتە گرتن و دێ کارێ خوە بەردەوام بکە و هوورکاری لسەر دانانا ڕاسپێرێ تایبەتێ وێ ئۆفیسێ دێ دیار بن. ئاڵۆزییەکانی کۆشکی سپی ئێستا بە ئاشکرایی لە ناو خەڵکیدا بڵاو دەبنەوە، لە کاتێکدا بەرپرسی نوێی پەیوەندییەکانی کۆشکی سپی سەرزەنشتی ئەوانە دەکات کە زانیارییە زیان بەخش و مایەی شەرمەزارییەکان بڵاو دەکەنەوە لەسەر بەڕێوەبەرایەتییەکە. ئەنتنی سکاراموچی ڕەخنەی لە بەرپرسی کاروباری کۆشکی سپی ڕێنس پریبس و بەرپرسی کاروباری ستراتیژی سەرۆک ترامپ ستیڤ بانن گرت بۆ وتووێژەکەیان لەگەڵ نیویۆرک تایمز کە پڕە لە قسەی نابەجێ و هەفتانە بڵاودەکرێنەوە. پریبس و بەنن هەردووکیان زۆر دژی بڕیارەکەی سەرۆک ترامپ بوون بۆ دانانی سکاراموچی بەر لە هەفتەی ڕابردوو کە جێگای شان سپایسەری گرتەوە. لە دەمێک و ئاژانسا مشەخت بوونێ یا ئەمریکا گەلەک بە جدی چاو لە پرسا مشەخت و پەنابەران دکا، لە سەرانسەری ئەمریکا بە سەدان ئیراقی ڕاستی بڕیارن دەرخستنێ دبن ژ ئەمریکا پڕانیا وان لە ئۆستانێ میشیگەنن کو گەلەکا ژ وانە تاوانێن پچوک لە سەر وان هاتنە تۆمار کرن. سەما دزەی بە ڕەخ ڤێ پرسێ کەتیە و ژ دیترۆیت ئەف ڕاپۆرت ئامادە. دیترۆیت و ناوچەکانی دەوروبەری لە ولایەتی مشیگن شوێنی سەرەکی دانیشتنی کەمینەکانی وەکوو مەسیحی کلدانی بوون هەتاکوو ڕۆژی 11 ی مانگی شەش کاتێک کە کاربەدەستانی جێبەجێکردنی یاسای کۆچبەری و گومرگ 114 عێڕاقی کە لە ڕابردوودا تاوانیان کردبوو دەستگیرکرد بۆ ئەوەی ڕەوانەی عێڕاقیان بکەنەوە. Donald Trump's first travel ban. Travel ban ەکەی دۆناڵد ترامپ یەکەمجار عێراقیشی تیابوو، لە دووهەمجاردا عێراقی لێ دەرکرا، دوای ڕێکەوتنی نێوان حکومەتی عێراقی و حکومەتی ئەمریکا. حکومەتی عێراق ڕازی بووە کە ئەمریکا دەست بە گەڕاندنەوەی ئەو عێراقیانە بکات کە لە ئەمریکا دەژین لەسەر بنچینەی دوا بڕیار بۆ گەڕانەوەیان، کە پێشتر حکومەتی عێراقی بەوە ڕازی نەبووە. زۆربەی ئەو تاوانانەی کە ئەم عێراقیانە کردوویانە تاوانی توند و تیژی نەبوون. چەندین ساڵە فەرمانی گەڕاندنەوەیان بۆ عێراق هەڵپەسێردرابوو بەهۆی مەترسی لەسەر ژیانیان. ڕێکخراوی یەکێتی سڤڵی ئەمریکایی لەگەڵ ڕێکخراوی هاوکاری یاسایی کۆد و دادوەران توانیان بڕیارێکی کاتی لە دادگای فیدراڵ وەربگرن بۆ ڕاگرتنی کاتی گەڕاندنەوەی ئەم عێراقیانە. هەموو ئەوەی ئێمە دەیڵێین لە دادگای فیدراڵی ئەوەیە کە ئەو تاکە کەسانە پێویستە دەرفەتێکیان هەبێت بەر لەوەی بگەڕێنرێنەوە بۆ عێراق بۆ ئەوەی بسەلمێنرێت لابراون لە پرۆسەی گەڕانەوەیان لەبەرئەوەی ڕووبەڕووی گەورەترین مەترسی تومەتباری ستەم یان مەرگ دەبنەوە ئەگەر بگەڕێنرێنەوە. کۆی ئەو عێراقیانەی ڕووبەڕووی گەڕاندنەوەن زیاتر لە 1400 کەسن، کە 700 کەس لەوانە دانیشتووی ولایەتی مشیگنن. بەڕێوبەرایەتییەکانی پێشووش سیاسەتی هاوشێوەیان هەبووە، بەڵام بە بەراوەرد لەگەڵ ڕێبازی سەرۆک ترەمپ جیاواز بووە. ئیدارەکەی ئۆباما خەڵکی زۆری گەڕاندۆتەوە لە چاو ئیدارەکانی دیکەدا لەم ماوە کورتەی مێژوودا. جیاوازیەکە ئەوەیە کە لە ژێر سایەی دەسەڵاتی ئۆبامادا ڕێسای ولایەتەکان ئەوە بووە کە ئەو خەڵکانەیان گەڕانۆتەوە بۆ وڵاتەکانیان کە تاوانی ڕژدیان ئەنجامداوە، بەڵام ئەم ئیدارەیە دەیەوێت هەموو کەسێک بگەڕێنێتەوە و هەروەها پەلە دەکات بۆ گەڕاندنەوەی زۆرترین کۆچبەر تا لە توانادا بێت. بەڕێز باجوقە هیوادارە کە جێبەجێکردنی ئەو بڕیارە شیانی ئەنجامدانی نەبێت بەهۆی وابەستەیی ئەمریکا بە ڕێککەوتنی دژی بە ئەشکەنجە، کە تاکەکان دەپارێزێت لەوەی بنێردرێنەوە بۆ وڵاتی خۆیان کە ڕەنگە لەوەی ڕووبەڕووی ئەشکەنجە و تەنانەت مەرگیش ببنەوە. ئەوە ڕوونە لە ڕێگەی ئەو هەواڵ و ئەو بابەتانەی کە لەسەر عێراق بڵاو بوونەتەوە کە چان بارودۆخەکە خراپە نەک تەنها بۆ کریستیانەکان تەنانەت بۆ موسڵمانەکانیش ئەوانە خەڵک بە شێوەیەکی ترسناک ئەشکەنجە ئەدەن و دەیانکوژن و دەیانڕفێنن. دەنگی ئەمریکا لەگەڵ چەند لە خێزانەکانی گیراوەکان وتووێژی ئەنجام داوە لە ویلایەتی مشیگن کە هەفتەی داهاتوو پەخش دەکرێت. سەما دزەیی، دەنگی ئەمریکا. هەرێما کوردستانا عێراقê ku xwe weka dosta Amerîka dide naskirin rastî aloziyên welatên dor û ber dibe. Niha karbidestên herêmê di hewlek diplomasî de ne ji bo bi dest ve înana piştevaniya Amerîka bi taybet di pirsa rîfrandomê de. Her niha li holeka Kongresê Amerîkî jimareka karbidestên Kurd mijûlî tevgerekê ne bi wê mebestê mebesta piştevanî li rîfrandomê Şahid Elewî hevkarî me niha li Kongresê ya ku ewan yan ew ew evente niha dest pê dike. کاک شاهد ئەو کەسانەی کە لەوێ ئامادەن و بابەتەکان کە ئێستا دەست پێ دەکەن چین؟ کاک دەخیل، هەرێمی کوردستان هاوپەیمانێکی ستراتژیکی ولاتە یەکگرتووەکان لە ناوچەیەکی دژوار، تەوەری ئەم سمینارەیە کە ئەمڕۆ بە بەشداری هەندێک لە بەرپرسانی هەرێمی کوردستان، نوێنەرانی کونگرس و هەروەها کەسایەتە سیاسی و سەربازیەکانی ئەمریکا لەم بنایەی کونگرس لە پشت سەری منەوە بەڕێوە دەچێت. بەڕێزان مەسرور بارزانی، بەرپرسی ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان، دوکتور نەجمەدین کەریم، پارێزگاری کەرکووک و هەروەها بەیان سامی عەبدولڕەحمان، بەرپرسی نوێنەرایەتی هەرێمی کوردستان لە ئەمریکا لەو کەسایەتیانەن کە لەم سمینارەدا بەشدارن. سمینارەکە کە شەش کاتژمێر دەخایەنێت، جگە لە لێدوانی بەڕێز مەسرور بارزانی، چوار پانێل دەگرێتە خۆی. پانێلەکان بریتین لە، شەڕ دژی داعش، هاوپەیمانێکی ستراتژیک و هەلومەرجی دوای داعش، داهاتووی کوردستان، ڕفراندۆم و گرنگی سەربەخۆیی، هەلەکانی ئابووری و گەشەسەندن لە کوردستان و هەروەها کوردستان وەک بنکەیەکی پارێزراو بۆ کەمایەتیە ئیتنیکی و ئایینییەکان. کاک شاهد بە بڕوای جەنابت تا چەندێک ئەو کاربەدەستانە دەتوانن سرنجی کۆنگرس ڕاکێشنە ئەوەی کە گرنگی هەیە بۆ ئەوەی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان بکرێ یان کوردەکانی ئیراق سەربەخۆ بن؟ ئەمە دەتوانێت گرنگ بێ بەهۆی ئەو ڕێژەی بەشداری بەرپرسانی ئەمریکایی لەم لەم سمینارەدا و هەروەها ئامادەی میدیایی بەرچاو چاوەڕوان دەکرێت گرنگی با بڵێین پرسی ڕفراندۆم و سەربەخۆیی بگاتە کۆنگرس و هەروە بەرپرسانی ئەمریکایی بەڵام ئەوەی کە ئەمە چەند دەتوانێت کۆمەک بکات بە سەرکەوتوویی پرسی ڕفراندۆم و هەروەها سەربەخۆیی و ئەوە کە ئەمریکا لەگەڵی ڕێبکەوێ دیارە دەمێنێتەوە بۆ هەندێ فاکتەری تر کە ڕەنگە بە سمینێری ئاوا نەتوانن جێبەجێ بکرێ ئەو فاکتەرە ناوچەییانە و نێودەوڵەتیانەی کە دەتوانێت ئەمریکا بەو قەناعەتە بگەیەنێت دەسەڵاتێکی سەربەخۆ، وڵاتێکی سەربەخۆی کوردستان دەتوانێت هاوپەیمانێکی باشتر بێت بۆ ئەمریکا لەو ناوچەیە و هەروەها کۆمەک کا بە ئاسایشی زیاتری ناوچەکە. ئەمە دەمێنێتەوە بۆ ئەوە کە بەرپرسانی هەرێمی کوردستان لە درێژەی ڕێکەیاندا بۆ گەیشتن بە سەربەخۆیی چۆن دەتوانن ئەمریکا و هەروەها وڵاتانی تر بەو قەناعەتە بگەیەنن. بەڵێ شاهد عەلەوی ژ کۆنگرسی ئەمریکی ڕاپۆرتەک ڕاستەوخە ددامە لە سەر کۆمبوونەکە کاربدەستان لەوێ لە سەر مەسەلا پشتیڤانی لە کوردان. سپاس. هێزەکانی سوریای دیموکرات نزیکەی نیوەی شاری ڕەقەیان لە دەستی داعش ڕزگار کردووە. گرتنەوەی ڕەققە دەبێتە هۆی شکستێکی گەورە بۆ داعش دوابەدوای ئازادکردنی شاری موسڵ لە عێراق، هەرچەندە سەرەڕای پێشڕەوێکان کاتی ئازادکردنی تەواوی ڕەققە نادیارە. 54 ڕۆژ بەسەر ئۆپەراسیۆنەکانی ڕزگارکردنی شاری ڕەققە پایتەختی دیفاکتۆی دەوڵەتی خەلافەتدا تێپەر دەبێت و هەروا دێ و هێزەکانی سوریای دیموکرات پێشڕەوی زیاتر دەکەن و ئەو ڕووبەرەی داعش تیایدا ماوەتەوە بەرتەسکی دەکەنەوە. On the western axis، لە ڕۆژئاواوە هێزەکانی سوریای دێموکرات کۆنترۆڵی ژمارەیەک باڵاخانەی چەند نهۆمییان کردووە کە تواناییەکانیانی بۆ چاودێری و پێشڕەوی زیاتر زۆرتر کردووە. لە ڕۆژهەڵاتیشەوە پێشڕەوییەکی بەرچاو هەیە و کۆنترۆڵی ئەو شەقامە سەرەکییە کراوە کە ڕۆژهەڵات و ڕۆژئاوای شارەکە پێکەوە دەبەستێتەوە. ئێستا تەنها نیو میل ماوە تا هێزەکانی سوریای دێموکرات لە هەردوو بەشی شارەکەوە بگەنە یەک. ئەم پێشڕەویانە وەک سەرکردەکانی هەسەدە باسی دەکەن، هەروا ئاسان نین بەهۆی شێواز و تاکتیکی ئەو بەرەنگارییەی داعش دەیکات. هەر ئەم قەدەماکی پێشە دچن ناڤبەرا سەد مترو دە ئەم نامەشن تونەلەک پێشا مە دەردی. ئەم وێ تونەلێ بۆمباکێ دابێژنێ ئەم ئاغ دکن دگرن وێ نوقتەی ژی وێ جوغرافیانە ئەم نۆبەچیکی وسا li ber datînin ku tunelê mey piştê derbas nekinê. حکومەتی سوریاش لە باشوری ڕەققەوە پەلاماری داعش دەدات و لە دوو هەفتەی ڕابردوودا دەستیان گرتووە بەسەر ژمارەیەک کێڵگەی نەوت و گازدا. ئەم هێرشانەی حکومەتی سوریا بەبێ یارمەتی نەبووە. هناک ضغط الحشد الشعبی الذی. فشاری حەشدی شەعبی هەیە کە گەیشتۆتە سنووری ئەو ناوچانەی داعشی لێن. شەڕی ئازادکردنی ڕەققەش لە ئارادایە، هەر بۆیە هێزەکانی داعش دابەش بوون بەسەر چەند بەرەیەکدا. توانایەکانی دابەشبوون، ئەمەش لێکدانەوەیەکە بۆ تێکشکاندنی داعش و پێشڕەویەکانی لەشکری سوریا لەو ناوچانە. پێناچێت ئامانجی سەرکردە سیاسییەکانی هەسەدە هەر تەنها شکستهێنان بێ بە داعش، بەڵکو خواست هەیە سەرکەوتنەکان ببنە سەرەتایەک بۆ سوریایەکی نوێ کە بە سوریایەکی فێدراڵی ناودێری دەکەن. ئەم هەوڵ ددن ڤیا بدن قەبووڵ کرن، ب ڕێژیمێ ژی بدن قەبووڵ کرن، ب ڕووسیا ژی بدن قەبووڵ کرن، ب ئەمریکا ژی بدن قەبووڵ کرن. ئەم دخوازن ڤی مەشروعی ب هەر کەسی ڕە پارڤە بکن و ئەم دکن ژی. پێکئانیندنا وێ سەر مە دمینێ. یانی ئەگەر بێژن سووریا وێ ڤەگەرێ وەک بەرێ، بکن وێ سووری پەرچە ببێ. لەگەڵ هەموو سەرکەوتنەکاندا بەسەر ئەم ڕێکخراوە تێرۆریستییەدا، وەلێ هێشتا نەزانراوە ئایا هاوڕایی لە نێوان لایەنەکانی ئۆپزسیۆنی سووریادا هەیە سەبارەت بە ئایندەی وڵاتەکە، لە کاتێکدا زەمینەی جیاوازییەکانیان زیاترە لە زەمینەی هاوبەشی نێوانیان. و پشتی دەرخستنا ملیتانên Komela Dewleta Îslamî DAIŞ ji Mûsilê jimareka malbat û kes û karên milîtanên kuştî yan windabûyî yên vê komelê li kempekî penaberan mişext bûne li Geyare. Kawa Omerê Dengê Amerîka çoye wê kempê û ev raport gehandiye Kurdconnection. Piştî şerê azadkirina Mûsilê bi dawî hatî gelek xêzanên çekdarên daiş hatine aşkerakirin û noke zêdetir ji 100 xêzanan li kempa Irêcin li başûrê qeza Geyara ser bi parêzgeha Mûsilê ve. Serederî wekû awaran digel evan xêzanan dihête kirin. Xêzana êk ji çekdarên daiş çîroka xwe bo Dengê Amerîka diyar ket û dibêjît her ji destpêkê hevjînê min bey'et bo Dewleta Îslamî da û çek helgirto û min berdewam digotê dest ji vî karî berde, belê piya min nedikir û her yê ruşd bo li ser karê xwe. Destpêka hatina Dewleta Îslamî ew çû digel wan û dest ji karê xwe berda. Çend min gotê dest ji vî karî berde, gote min kanê rext û tivenga min bide min, ez êdî nahême malê. Evca ez neşiyam rêgiriyê lê bikem. Ew çekdarekê asayî bû. Di hêrişeka bombebaranê de hate kuştin. Zaroyên hîn dibînim babê wan êk ji çekdarên daiş bûye, beriya çend mehan di nava şerê taxê Qudus de li Mosilê hatiye kuştin û deyka wan dibêjît em nikarîn bi vegerîne ser mal û halên xwe ji ber ku hatîne talankirin û wêrankirin ji layê supayê Iraqê ve. Em taxê Zincîlê bûyn. Jiyana me gelek ya xweş bû. Babê wan asinger bû, astê me yê aborî gelekî baş bû. Welê kelûpelên me hemî çûn. Noka em vegerîn me çi nîne. Min bi tenê 30 muwelidên karebayê hebûn. Me trumbêl hebûn. Hemî firokan ji nav birin. Noka min maleka hey leşkir dest bi ser dagirtiye. Me çi nemaye û em neşên vegerîn. Hejî gotinê ye ku li kempa Irêj cihekê taybet bo xêzanên çekdarên daiş hatiye dirustkirin û piraniya wan wesa diyar kir ku çi tawan ewan nekirîne, bi tenê hevjînê wan yan kurê wan êk ji endamên çekdarên daiş bûye. Kawa Omer Dengê Emrîka, Mosil. Li Tirkiyê mafê endametiyê ji du parlamentarên Partiya Demokrata Gelan HDP'ê hatiye wergirtin. Hevalên wan dibêjin ew bi dengên gel ketine parleman û bi biryara tu kesan endametiya wan nakeve. Di heqê her du parlamenteran de 26 doz hatibû vekirin û di meha yazdeyan de biryara girtina wan jî hat derxistin. Lê her du parlamenter nêzî salekî ne li Ewropayê ne. Nobeta Wijdan û Edaletê a parlamenterên HDP'ê li Amedê di roja çaran de didome û biryara xistina parlamenteriya hevalên xwe bi daxuyaniyek şermezar kirin, gotin ev biryar bê hikm e. Parlamenterên Kurd derbarê xistina parlamenteriya Faysal Sariyildiz û Tuba Hezer de hizrên xwe ji bo temaşevanên Dengê Amerîkayê re anîn ziman. Jî îja bi dek û dolab û parlamenterbûnê dixin. Bi rastî parlamenter xistin û nexistina ne ji bo me zêde wateyekê wî tune. Ji ber ku ev parlamenter tê ku parlamenterbûna wan hatine xistin jî ne bi îrada wan ne bi îcazeta wan bûne parlamenter, bi rê bi rêzakê wan jî nebûne parlamenter, bi îrada vî gelî bûne parlamenter. Hetanî ev gel nebêje hûn parlamenter. Parlamenterê me nînin, hûn temsîlciyê me nînin. Ancak wê demê em dibêjin em parlamenter in an temsîlcî ne. Parlamenterê Mûşê Ahmet Yildirim jî anî ziman hiceta xistina parlamenteriya her du hevalê wan neheqî ye ji ber ku digel Ahmet Davutoglu 20 parlamenterên AKP'ê jî dewamiya parlamentoyê nakin. Rastî îro parlamenteriya du heb hevalê me neket. Rastî rûreşiya desthilatdariya Tirkiye derket holê. Em vî awayî dinirxînin ji ber ku hevalê me bi îmzaya hinek kesan nebûbû parlamenter an jî bi azmûnekî derbaz nebûbûn. Min wiyan jî îro anî ziman. Wî vê biryarê weke nakokî û dubendiya AKP'ê bi nav kir. Yên ku heta niha vîna gel behs dikirin, heta ku niha vîna gel, îrade gel pêş dixistin û viyan ji xwe re kiribûn ji devê xwe benîşt, rûreşiya wan derket ortê, dubendiya wan, nakokiya wan derket ortê. Hêjayê gotinê ye ku tevî Faysal Sariyildiz û Tuba Hezer, Hejmara parlamenterên HDP'ê ji 59 daket 55an. Beriya her duyan parlamenteriya Fîgen Yuksekdağ û Nursel Aydoğan jî hatibû xistin. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. لەگەڵ خراپبوونی باری ئاسایشی و ئابووریی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئافریکا، شەپۆلی کۆچکردن بەرەو ئەوروپا و بەتایبەتیش بەرەو ئەڵمانیا لە زیادبووندا بوو، دۆسێی کۆچبەران لە ئەوروپادا بە گشتی بۆتە دۆسێیەکی سیاسیانە لە نێوان پارتە فەرمانڕەواکاندا و ئۆپزسیۆنی وڵاتەکەدا. و ئازیزان ئێستاش تارا شەوکەت لە نێوەندی بیراتۆن سێنترۆمی ئەڵمانی میوانی کورد کۆنێکشنە. تارا خان سەرەتا بەخێر بێی بۆ ئەمریکا و بەخێر بێی بۆ ستۆدیۆی دەنگی ئەمریکاش. سپاس. تارا خان سەرەتا دەمەوێت بۆ پرسیارە دەست پێ بکەم. ئایا دۆسێی کۆچبەران، وەکو دەزانین هەڵبژاردنەکانی ئەڵمانیا نزیکە، نزیکەی دوو مانگی ماوە، دۆسێی کۆچبەران بووە بە بابەتێکی سەرەکی لە هەڵمەتەکانی هەڵبژاردن یاخود بۆ ئەو هەڵبژاردنە؟ بەڵێ، دۆسێی کۆچ و کۆچبەران بۆتە بابەتێکی سەرەکی لە بانگەشەی هەڵبژاردنەکانی مانگی سێپتەمبەری ئەڵمانیا. ئەم دۆسێیە هەرچەندە پێش دوو ساڵ لە 2015 دا ئەم مەسەلەیە زۆر دەنگی دایەوە لە میدیاکانی ئەڵمانیا، بەڵام ئیستا دووبارە ئەم مەسەلەیە دەنگ لە میدیاکانە وەکو چۆن ئەڵێن زۆر زۆر بایەخی پێ ئەدرێ و دیسان حیزبەکانی بڵێن حزبی مێرکل و حیزبە ئۆپۆزیسیۆنەکان ئەم مەسەلەیان کردووەتە مەسەلێکی زۆر گرنگ و بابەتێکی ئەتوانم بڵێم هەرە سەرەکی سەرەکی ئەنی زۆر زۆر لە بابەتێکی سەرەکیە بەڵێ. باشە تارا خان تۆ وەکو خۆت کە لە ڕێکخراوێک کار دەکەی ڕێکخراوێکی با بڵێین بۆ مەسەلەی پەنابەران و هاوکاری پەنابەران ڕای گشتی با بڵێین خەڵکی ئەڵمانیا چۆنە لەم بارەیەوە؟ بەڵێ ڕای گشتی ئەڵمانیا ئەتوانم بڵێم بووە بە دوو بەشەوە ڕایەکی هەر وەکو پێش دوو ساڵ لەگەڵ ئەوەدان کە یارمەتی پەنابەر بدرێ کە پەنابەران پشتگوێ نەخرێن و وەکو بڵێ داخلی کۆمەڵگای ئەڵمانی بکرێن بەڵام لە هەمان کاتدا لایەکی تری بەشێکی تری خەڵکەکە زۆر دژ بە پەنابەرن ئەتوانم بڵێم حیزبە ڕاستڕەوەکان حیزبی AfD دەنگێکی زۆری بۆ خۆی کۆکردووەتەوانێ و مەسەلەی پەنابەر بەکار دەهێنن لە ناو یەکە. بەڵێ باشە لە پاش با بڵێین توندوتیژیەکانی ئەوروپا ڕووداوە تیرۆریستەکانی کە لە ئەوروپا ڕوویدا زنجیرەیەک ڕووداوی تیرۆریستی ئایا ڕای خەڵکی گۆڕانکاری بەسەر هاتووە لە ئەڵمانیا لە مەڕ وەرگرتنی پەنابەران؟ بەڵێ بێگومان ڕای خەڵکی گۆڕاوە بەرەو بەرەو سلبیەت خەڵک زیاتر چاویان لەسەر پەنابەرە هەر شتێک ببێ دەڵێن بابزانین ئەمەش پەنابەر کردوێتی کۆچبەر کردوێتی یعنی باسەکە زۆر ئەتوانم بڵێم ناشرین بۆ لە میدیاکانی ئەڵمانیا بەداخەوە. بەڵێ لەم دواییانە کۆمەڵێک یاسای نوێ دەرچوون لە ئەڵمانیا سەبارەت بە پەنابەران و کۆچبەران ئایا دەتوانی پێمان بڵێی ئەم یاسایانە چۆنن یان چ گۆڕانکاریەکی بەسەر هاتووە بە بەراورد لەگەڵ دوو ساڵ لەمەو پێش؟ بەڵێ یاساکان ڕۆژانە لە گۆڕاندان هێرۆخان ئەتوانم بڵێم لەم دوو ساڵەدا چەنەها جار یاسای کۆچ و کۆچبەران گۆڕا و بەرەو خراپی گۆڕا یاساکان قورس بوون مەرجی وەرگرتنی پەنابەر قورس بوو مەرجی ڕاکێشانی خێزان لە وڵاتەوە بۆ ئەڵمانیا قورس بوو چەند کۆست و تەگەرەیەک خرایە بەردەم پەنابەر کە بتوانرێت ئەو لێشاوە بوەستێنرێ کە ئەڵمانیا نەبێتە هۆی. ئەوەنە لای پەنابەرەکان کە هێشتا وڵاتی خۆیان بەجێ نەهێشتووە نەبێتە هۆی ئەوەی کە ئەوانیش بەرەو ئەڵمانیا کۆچ بکەن. باشە وەکو وەکو با بڵێین یەک مامەڵە لەگەڵ وڵاتەکانا ئەکرێ مەبەستم ئەو وڵاتانەی کە پەنابەران لێیان هاتووە؟ هەموو یەکێکە بەڵێ بێ بێ فەرق و جیاوازی کە یاساکە دەرەکرێ بۆ هەموو پەنابەرەکانەوە یانی یاسایەکی تایبەتی نییە بۆ خەڵکی مەسەلەن عێراق یاخود ئێران یاخود یاساکە هەموو پەنابەرەکان بە گشتی ئەگرێتەوانێ بەڵێ. بەڵێ باشە تارا خان با بڵێین با بێینە سەر مەسەلەی پەنابەرە کوردەکان با دەزانین کۆمەڵێکی زۆر لە پەنابەرە کوردەکانیش لەوێن پەنابەرە کوردەکان لەوێ ڕەوشیان چۆنە؟ ڕەوشی پەنابەر بە گشتی بەرەو خراپی دەچێت لە ئەڵمانیا بۆ چونکە یاساکە زۆر قورس بوو یاسای وەرگرتن زۆر قورس بوو کە یاسای وەرگرتنیش قورس بوو کۆسپ و تەگەرە ئەکەوێتە بەر ژیانی ڕۆژانەی پەنابەر ئەمە هەر لە وەرگرتنی ئیشەوەیە هەر لە وەرگرتنی ئیقامەیە هەر لە داخل بوونی کۆرسی زمانە و کوردیش بێگومان یەکێکە لەو کەسانی کە لە ئەڵمانیا تووشی کۆسپ و تەگەرە بووە و زەحمەتێکی زۆر هاتووەتە بەر ڕێی هەر لەبەر ئەوەشە کە زۆربەی یعنی ژمارەیەکی زۆری کوردان ئەیانەوێ بە خواست ویستی خۆیان بگەڕێنەوە وڵات. یعنی نەک لەبەر ئەوەی کە ئەڵمانیا ئەینێرێتەوە نەخێر خۆی ئەیەوێ بگەڕێتەوە چونکە ئەزانێ ناتوانێت لە سێ ساڵی داهاتووشدا خێزانەکەی بهێنێ بۆ ئەڵمانیا و لەو سێ ساڵەدا زۆر احتیمالە هەر لە مەکتەبەکانا بژی لە هۆڵی وەرزشیا بژی هەموو پەنابەرێک ئەو باشە ئەی ئەوانەی کە وەرگیرابوون یانی دەزانم ژمارەیەک بۆ کاتی وەرگیرابوون بەڵێ دوو جۆر مافی پەنابەری هەیە لە ئەڵمانیا مافێکیان یەک ساڵیە کە پێی دەوترێت subsidiären Schutz لەو یەک ساڵیە ئەو پەنابەرە ئەتوانێ بمێنێتەوە بەڵام ئەتوانێ وەکو ئەمە حیمایەیەکە ئەپارێزرێ بەڵام مافی ئەوەی نییە بتوانێت مەسەلەن سەفەر بکا بۆ وڵاتی وڵاتانی تر یاخود خێزان و ماڵ و مناڵی بێنێت بۆ ئەڵمانیا ئەم مافە مافێکی کەمە بەڵام ئەوانەی کە سێ ساڵیان هەیە ئەمە تەبعەن مەیزاتی باشترە ئەتوانێت خێزانی لە وڵاتی خۆی بێنە ماڵ و مناڵی بێنە لە ئەڵمانیا زووتر نیشتەجێ ببێت و خانوو بگرێت و کار بکات. بەڵێ زۆر سپاس دەکەم تارا خان بۆ ئەم دەرفەتە. مەمنون. چێشتخانەی گەڕۆک لە واشنگتن دیسی زۆر شتێکی بەناوبانگە و بووە بە بەشێک لە کولتووری خۆراکی واشنگتن. ئەم چێشتخانانە بە خۆراکە جۆراوجۆرەکانیان گوزارشت لە کولتوورە جیاوازەکانی پایتەخت دەکەن. ڕاستە شەقامێک لە ناوەندی واشنتن. خواردنی چەندین وڵاتی جیاواز. خواردنیش شوناسی ئەم وڵاتە فرە کلتورەت پێ دەڵێ. ئەو خواردنەی من خواردنێکی ئەمریکییە، بەڵام ئەو ئۆتۆمبیلانەی تر کە لێرەن خواردنی کلتوری ئامادە دەکەن، فەلافل و شاورمە و حمس و زۆر خواردن کە تایبەتمەندە بە وڵاتانی عەرەبی، من خۆم فەڵەستینیم، بەڵام بە گشتی خواردنەکان تایبەتن بە وڵاتانی جیاواز وەک هندی و پاکستانی و ئەفغانی و چاینی و مەکسیکی و ئیسپانی و واشنتن دی سی ئاوێتەیەکە لە کلتوری جیاواز، لەبەرئەوە خواردنەکانمان ڕەواجی باشە. موشتەریەکان وەک خۆیان دەڵێن بێزارن لە چێشتخانەکان و وەستان و نۆرەگرتن، لای ئەوان خواردن لەم باخەدا تام و لەزەتێکی تری هەیە. بەیەک ئاشنا دەبیت لە food truck، ئەوەی خواردنەکە دروست دەکات دەیبینی، دەتوانیت قسەی لەگەڵ بکەیت، خواردنەکە وەردەگریت و دەڕۆیت. لە چێشتخانەکان نازانی چی لە شوێنی خواردن دروستکردن ڕوودەدات، ئەوەش خاڵێکی گرنگە و نرخەکەشی هەرزانە. نێو ئوتومبیلەکان کە بە تازەیی خواردنەکان ئامادە دەکەن، ئەوانیش دڵخۆش دیارن کە بزنسەکەیان لە بەرەوپێش چووندایە و واشنتنیش جیاوازتر لە هەر شارێکی تری ئەمریکا ئەم ئوتومبیلی خواردنانەی تیا دەبینرێت. ئەم ئۆتۆمبێلی خواردن دروستکردنە تۆکیۆ ستیە، ئێمە خۆشترین خواردنی یابانی پێشکەش دەکەین، ئۆتۆمبێلەکەشمان زۆر جوان و دیارە لە هەمووشیان گەورەترە، چوار ساڵ لەمەوبەر دەستمان بەم کارە کردووە و هەموو کەسێک ڕوومان تێدەکات. ڕەنگە پێناسەی فرە کلتوری لە زۆر ڕێگاوە بکرێت، خواردن یەکێکیانە. شەقامی سیانزە لە واشنتن دی سی، ئەگەر بە خەیاڵتا بێ هەر جۆرە خواردنێ تام بکەیت ئەوا زۆر ئاسانە لێرە دەست کەوێ. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن دی سی. ئازیزان لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان هەر شاد و بەختەوەر بن. هەتا ڕۆژا سێشەمبێ خوداحافیز.